سڵاوی خوای گەورەتان لەبێ بەڕێزان ئەزیزان خۆشەویستان فێرخوازانی Adobe Premiere خۆشحاڵین لە وانەیەکی تازە کە وابزانم وانەی شازدەمینە لە خزمەت ئێوەی زێدە خۆشەویست و ئازیز و بەڕێز و بەپێزدامە ئازیزان خۆشەویستان ئەمڕۆ لەم وانەیەمان باسی ڕێگاکانی cut کردن و ڕەشکردنەوە cut کردن ڕێگاکانی cut کردن و ڕەشکردنەوە لە Adobe Premiere دا دەکەین، کۆمەڵێک ڕێگای جیاوازمان هەیە بۆ cut کردن و بۆ ڕەشکردنەوە بە تایبەت کە لە کاتی مۆنتاژدا زۆر پێویستمان پێی دەبێتن هیوادارم سەرنجی خۆتان بدەنە من مەعنەویاتان بەرز کەنەوە بۆ سەرەتای و دەستپێکی وانەکەمان ئێستا با سەیرێکی ئەم ڤیدیۆیە بکەین ئەمە ڤیدیۆیەکە سەرنجی خۆتانی بدەنێ خەوتان لێ نەکەوێ هەستن لە خەوێ یەک دەقە با play بکەم با دەمێک خۆمان کڕ بکەین. سەردەم سەردەمی پاک و خاوێنییە، ئیتر بەسە پیسی و بێلەزەتی لە ماڵدا، با چیتر نەبینە مەزە و گاڵتەوگەپی دەست ڤایرۆس و بەکتریا و ئەو نەخۆشیانەی لە پیسییەوە سەرچاوە دەگرن. بەڕێزان خۆشەویستان ئەمە ڕێکلامێکە مونتاژ کراوە بە Adobe Premiere ی خۆمان جا بەڕێزان ئەگەر سەرنجتان دابێتن لە سەرەتای ڤیدیۆکەدا هەست بە چی دەکەن؟ ملاحەزێکی زۆر گرینگ هەیە زۆر گرینگەیە کە پێویستە ئێوە وەکو گرافیک و وەکو مۆنتێر و ئەوانەی کە مونتاژی بەرهەمەکان دەکەن دەبێ تەنسیقتان هەبێ چەند تەنسیقێکی جوان هەبێ لە بەینی سەوت و لە بەینی ڤیدیۆدا ئەوەندە بەرهەمەکەت سەرنجڕاکێشتر و جەزابتر دەبێت و بینەر لە دیاریدا ناخەوێ یەعنی کاتێک کە سەوتەکە مۆسیقایە یان هەر شتێکە لەگەڵ ڤیدیۆکە ئاوێزانی یەکتر بوون و لە یەکتریان وەرگرتەوە سەرنجێک یانی بریم سەرنج لە بۆ خۆی ڕادەکێشی جەزابیەتی ڤیدیۆیەکەی دەبیتن بەڵام ئەگەر ڤیدیۆیەکە ڕۆژە ڕێک لەگەر مۆسیقایەکە دووربیتن و مۆسیقایەکە هیچ تەنسیقێکی لەگەر ڤیدیۆیەکە نەبیتن شمشاڵێک بێتن ڤیدیۆکەش هەڵپەرچێ بێتن بێگومان تخوا ڕاوەستن با ئەو غازە بڕوا. جا هەر وەکو سەوتی ئەو غازەی کە گوێمان لێ بوو ئێمە یەکسەر دەیناسینەوە لەبەر ئەوەی ئەو سەوتە لەگەڵ غازەکەی تێکەڵی یەک بووە و ئاوێزان بووە لە هەر کوێن دەرێ گوێت لێ بێتن تەڕە فرۆشیش بی هەر وەدەزانی غاز فرۆشە بۆیە هەمان سەرنجمان هەیە بۆیە ڤیدیۆیەکە لەگەڵ ئێستا ئێمە بمانێ بن فاسیلێک دروست بکەین لەسەر فاسلەکەی خۆمان هەر بەردەوام بین زۆر میمە سوڕەکەی ئاوێزانی مۆسیقاکەی بکەی ئێستا ئێمە لێرە مۆسیقایەکمان هەیە ئەم مۆسیقا با ڕاکێشین ئەلێرە ڕاستەوخۆ ڕایدەکێشین یان دەتوانین ئەلێرە سەرنجی بدەین بەشێکی لێ هەڵبژێرین کە بەشێکی بەتام و چێژ بێ با ئەلێرەوە mark in دابگرین لە سەرەتاوە تۆزێک ئەمە یان لەسەر کیبۆرد لەسەر کیبۆرد خۆش بوو نەفەرێک لە تەنیشتم بە بەس بیگوت با keyboard keyboard لەبیر نەکی mark out دابگرین با لە مەوزوع دوور نەکەوینەوە ڕای بکێشیان لێرەیە بەس مۆسیقا ڕابکێشە و لە ژێرەوەی دابنێ و دواتریش ئەگەر زانیت هەست پێ دەکەی مۆسیقاکەت کورتە دەتوانین زیاتر ڕایبکێشی لەبەرئەوەی مۆسیقاکە لە خودی خۆیدا زۆر مۆسیقایەکی درێژە دەتوانی تۆ ئەلێرە 20 دقە و چەندە وەڵا وزان 20 دقە قسوورە علا کولی حال ئێستا ئێمە ئەمە ڤیدیۆکەمانە ئەو cut انەمان پێشووتر کردووە با بگەڕێینەوە سەر بەشی ڤیدیۆ ئەوانە source monitor یش ببەینەوە ئەم حالەتەی ئێرە جا بەڕێزانە ها هەر وەکو سەیری دەکەن ئێمە چەند cut ێکمان کردووە یەک و دوو سێ و چار و پێنج ڕەنگە پێویستمان بە هیتریش بێ با ئێستا بیکەین فاسل و لەگەر مۆسیقا ئاوێزانی یەکتریان بکەین بزانین چۆن چۆنی بیکەین. پێش هەموو شتێک تۆ ئەگە فاسل دروست دەکەی پێویستت بە دەنگ نییە بە voice نییە پێویست ناکات تۆ voice ت active کردبێ بۆیە لە دوایدا تەریقەکانی ڕەشکردنەوەی voice یشتان پێ دەڵێین بەس جارێ لێرە بەس mute ی دەکەین گەر تۆ بەس mute ت کرد و ئیشی خۆت کرد render ت کرد ئەم وا لەبەر ئەوەی ئەو track ە mute کراوە ئەوە بە هیچ شێوەیەک ئەو دەنگە نایەتن یانی هیچ پێویست ناکە ڕەشیش بکەیتەوە ئەگەر ڕەش بکەیتەوە خێر عەلا خێر ئەگەر ڕەشیشت نەکردەوە بەس mute ی کە لە کاتی کە تۆ control M لەسەر کیبۆرد دادەگری دەتەوێ بەرهەمەکەت render بکەی control M کاکە وەرە کاتێک کە control M دادەگریت و ئەمە دێت render ی دەکەی ئەوە بە هیچ شێوەیەک ئەو مۆسیقای ئەو سەوتە دەرناچێت ئێستا ئێمە دەمانەوێت ئیش لەسەر فاسل بکەین بەبێ سەوت با بڕوا با تۆزێک ئێرە زەخمتر و گەورەتر بکەین وەبی ئاگامان لە زەبزەباتی سەوت بێ لە چێندرێ ئیقاع دەگۆڕێ ها. ئێستا ئەو ئیقاعە دیتە ئەلێرە تۆزێک بەرز بۆ تۆ بۆیە ڤیدیۆکە لەسەر کیبۆرد cut داگرە cut ئەومان cut کرد ئێستا ئەوە ئیقاعەکەی با بڕۆین هەتا کادیری کامیری دەگۆڕی دەکەوێتە لایەچکە چاوەڕێ دەکەین دەیڕوێنین با تۆزێک لەسەر کیبۆرد zoom out ی کەین ئێستا لێرە گۆڕا لەسەر کیبۆردی سان بە frame بڕۆ دەتوانین لێرە ئەوها frame frame بڕۆی یان لەسەر کیبۆرد سەهمی لای دەستە ڕاست دابگری هەتا کادری کامیرەی دەگۆڕێ بە دەقیقی ئێ ئەلێرە گۆڕە ئەلێرەش دیسان لەسەر کیبۆرد C داگرە cut ی کە ئەم ناوەندەی ڕەشکەوە لەسەر کیبۆرد بیکەوە V برین ئەم ناوەندە delete دابگرە و پاشان repeat delete ی لێدەوە بی ئەوانە بگەینتەوە یەک بگەینتەوە یەک دوای لە delete ی باسی جۆرەکانی delete یش دەکەین بە جارێ ئەلێرە پێویستم پێی نییە باسی کەم ئێستا سەیری ئەو ئیقاعە بکەین بزانین چی لێ دێ ئەوە گۆڕا لە ئیقاعی دووەمیش شەرت نییە هەموو فاسلەکە تا کۆتایی وایە بەس خۆشە دەستپێک یان ناوەند یان کۆتاییەکەی بەم شێوە لێ بکەی وەبی ناوە ناوە سەرنج و ئینتیباهی بینەر لۆ خۆی ڕابکێشی ئەو جارە بە ئەوەی بە تەواتی ڕەشکەینەوە ئەم پژمینە بێتە پێش پژمیناتە پێش لێرەش ئەمە cut کەین بزانین چیت ئا دوای بیکەینە ئەم text ە ئەمەش ڕەشکەینەوە یعنی cut لەسەر ئیقاعی دادەین ئەوە ئەلێرە ئەگە سەرنج بدەن نازانم ئەنگۆرەتان سەرنج بدەن یان نا ئەگەر ناتانن پاش بەربانجی وەرنەوە سەیری ڤیدیۆکە بکەن ڤیدیۆ ئێستا ئەوە ئیقاعەکەیە ها بینیتان ئەلێرە یەک تۆز ئێستا دەتوانین زیاتر یاین تەرکیزکەی لەمە ئەگەر full zoom in کەین یەک frame بگەڕێتەوە پاش نا تەواوە عەیبی نییە ئەلێرە یەک frame لە پاشە وابزانم با بێتە ئێرە بەو شێوە لەگە ئیقاع بی ئەوە ئیقاعی یەک ئەها ئەلێرە بەرز بتۆ دمپ دەرێت دەبتە ئەو سوڕەیە ئەوە دەرێت دمپ دەبتە ئەو سوڕەیە ئەلێرە ڕمب دەبتە ئەو سوڕەیە ئەلێرەش پێویستمان بە ئەوەی بگەڕێینەوە پاش هەتا ئێرە بێ بە سوڕەکی نوێیە بە گۆڕانێکی نوێ ئەلێرەش پێویستمان بە گۆڕانێکی تری نوێ هەیە بە ئەمەش بڕوا ڕاست ئەو پیاوە بێ لەگەڕ ڕمبەی ئیقاع گۆڕانی ببتە ئەم پیاوە ئەوەش با لەسەر ئەم زەبزەبەی ئێرە دابنێین لەسەر ئەم زەبزەبەی ئێرەش پێویستمان بە گۆڕانێکی تری نەوعی هەیە با ببتە سەلە okay ئەوەش فڕ بدەین ئەوەش بینینە ئێرە cut مان ئاگاتان لێ بەسی cut دەکەم و بە delete یش فڕت دەم لەسەر کیبۆرد ئەلێرە ئەو هەر بەخۆی ڕێک cut ەها کە دەگۆڕێ سەرنجی ئێرە بدەن سوڕەش دەگۆڕ یەکسەر کە دەگاتە وێندەرێ time ەکەمان لە بۆ ئەو time ە ئێرە شتێکی نوێتر دادەنین با zoom مان کردیە بە کەیف خۆمان با زیاتر ڤیدیۆیەکەمان سەرنجی ڕابکێشی ئەم ئێ با ئەم text ە بێ ئەمەش ڕەش بکەینەوە تکایە بێ تاقەت مەبن تکایە سەرنجی خۆتان بدەنێ full تەرکیز بن ئەوە لێرە ئەلێرەش ئەمە بهێنینەوە بەسە بینە سەر ئەم سوڕێ بزانین چی نوێمان لێرە هەیە delete repeat ی ئەو بینەی بکەین repeat delete ئێ ئەوە دەستی شوشت ئینجا ئەوەش cut کەینە تا دەستە سەر مەڕحەلەیەکی تر سەرنج بدە ئەوە گۆڕا کامیرا کەواتە ئەوەی cut کەین ئەمە لا ببینە ئێرە ئێستا ئەوەش گۆڕا لە بۆ ئەم cut ەش سوڕەکی نوێ شتێکی نوێتر هەڵبژێرین بە ئەم کەفە بێ زۆر okay تێدەگەن چ دەکەم وەنیە وەکو درمانی و خەیاتی وایە ها مونتاژ زۆر جار هەوەستەم لە بۆ دروست دەبی دەری درمانی دەکەی دەبی تەرکیز بکەی بە جوانی و هەروەها هەموو شتەکان تەنسیق بکەی لەگەر یەکتری نارە هەموو شتەکان دەستنەوە سەر یەک یانی مەعقول نییە تو قوماشێکی شینت هەبی بچی بە بەنەکی سپی درمانی لۆ بکەی یانی برێن بچی بە بەنەکی پەمبە لۆیێ لە خەیاتی لەوانەیە زیاترەوە ها جوان بیتن خەت و قوماش لە یەک جۆر بی هەندێک جار لە کا بۆی گۆڕانکاری دەکرێت وەکو تەنسیق ئێ ئێستا ئەوە ئەوە زەبزەبەشکە ئەو زەبزەبانە ئەم بەگوێرەی ئەو زەبزەبانەی سەوتی سوڕەی دەگۆڕم لەوانەیە شتێکی زۆر ناشرینیش دەربچی برێن مامۆستا چەند خۆی مشاوەش کرد شتەکەش هیچ لە گۆڕێ نەبوو علا کولین ئەمە ژیان هەمووی تاقیکردنەوە و تێستە لۆیێ یانی دەرێ پا تاقیکردنەوە باشترین دەگەیە یان برێن باشترین خیبرەیە یان باشترین بەڵگەیە شتێکی لەو بابەتەش هەیە. ئەگەر لە بیرمان مابی جا بەڕێزان ئێستا ئەوە بەشی پێویست cut و مەتمان کرد cut دەکەین و دەبڕین و فڕێی دەدەین با بزانین ئەم چەند frame و سانیەیەی ئێرە تا پێ سانیە ماینە یانی ئەوەندەی کردمان پێ سانیە بزانین چ سەرنجێک لە لای ئێوە دروست دەکا ئا پێتان کو چۆنە با play بکەین لەسەر keyboard space دابگرین یا اللە. ئێ تا حدەیەک تەنسیق هەیە بەس هێشتان دەتوانین تەنسیقتری بکەین چۆن ئەلێرە لێرە هێشتان پێویستمان بە cut ێکی نوێتر هەیە یعنی سوڕەیەکی نوێتر هەیە دەتوانین ئەمە ببینە لای سەرتر درێژی بکەینەوە یەک دقا بەس چ بکەین ئەوە نامەوێت دەرسەکە تەسەسولی تێک بچی با ئەمە لا ببەین لێرە ڕەشی کەینەوە ئەلێرە سوڕەکی نوێ هەڵبژێرین و بیهێنین دایی بنێین خۆ ئەوەش هەر جۆرێکە لە جۆری برێن مۆنتاژ ئەمە ئەلێرە mark in ی کەین و mark out ی کەین بەس سوڕەکەی بینین ئەمە ماینە fit ی دەکەین دەیهینین دەیهینینەوە یەک پاشان بیینە خوارێ یەکسەر fit مەرەکە دەردەچی ئێ ئەوە گۆڕا. بەو شێوە دووبارە سەرنج بدەین ئەمە دوو لە دوو ئیقاع ماوە دوو ئیقاعی گرتیە نا تەواوە ئەمە ئاوێزانکردن و تێکەڵکردنی ڤیدیۆ و مۆسیقا لەگەر یەکتری بۆ یانی تا حدێک لەگەر ئیقاع دەڕوا ئەمە لێرە ئیقاعەکی نوێمان هەیە بۆیە بە ئەمەش بهێنین ئێرە بە ئەوەش تاوکەین لەگەر دمبەکەی ئیقاعی ئەوەش بە سوورەکەی بگۆڕین ئا ئەلێرە بە ئەمە cut کەین ئێستا لێرە گۆڕانکاریەکی جوان ئەنجام دەدەین بزانە یەکسەر فکرە لۆ دێ فکرە مونتاژ هەمووی فکرەیە بیرۆکەیە تەختیتە پلانە بەڕاستی زۆر شتەکی چاکە کورە وەڵا مێشکتان بە قوت دەکا ئەها ئەوە سیارە هات ئەو سیارە برێن وانە ئێ ئەمە ئەو سیارە تا ئێرە هات ئاتە ئێرە لە ئیقاعی دووەم کە لێرە بەرز دەبێتەوە بەخۆی ڤیدیۆیەکە خاوترە لەگەوی ڕێک ناکەی بەس بابی گۆڕین یەکسەر بیبینە سەر چێ سەر doctor's office ئێستا لێرەش ئەمە کە تکەین فڕیدەین ئەمە سەرەتای ئەمەوەیە لەگە ئەوەی لەگەر ئەمی قاعی لێک بدا ڕمبەی بێ دوای ئەمە دەبێ شتێکی نوێتر دابنین سیرکەن لە کۆتایی چنێت ئەلێر با cut کەین چێ دەرێن ئەلێرە بە دواوە ئەلێرە تا ئێرە نامانێت تا شتێکی نوێ دێ باشتە نوێیەکەمان بێ ئەوە schools ئێ اینجا ئەم بینەی هەموو لا دەبین delete ئەوە لەگەر school بێ لەم ئیقاعە نوێ دیسان ئەمە ڤیدیۆکە بەخۆی حاضر بوو بەس من گۆڕانکاری تێدا دەکەم و بە گوێرەی ئەوەی خۆم برێن ئەگە بتێ فاصلەی چیوا دروستکەی بە ئەوەش بڕوا ئێ یەکسەر بێتە ئێرە سەیری ئەمە بکەن پێم وایە شتێکی تۆزێک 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 جوان دەردەچێت زۆر نا زۆر مەدحی ئیشی خۆمان نەکەین عیبە پیاو بە دەوی خۆیان با بڕوا play یاڵڵا. ئەها سەرنجتان دا ئەو سێ چار قڵەی ئێرە سەرنج بدەنێ ئێرە سەرنجی خۆ بدەنێ بابەکانم بەڕێزەکانم خۆشەویستان backslash لێ بدەین بە ئەو ناومان بە تەواتی لە بۆ لێ ئەها دیتان ئەها دیتان لەگە مۆسیقای ئاوێزان بۆ چەند جوان بوو ها ئەوە بە خۆی ئۆتۆماتیکی ڕێکێت ڕەنگ گۆڕینەکە ها لەگە مۆسیقای کو دەگۆڕێ زۆر بەقوەتە یعنی چەند تۆ مۆزیقا مۆسیکا و موزیک و ئەوانە تێکەڵی یەک بکەی. ئەوەندە شتەکەت سەرنج ڕاکێشتر دەبێتن یانی بەلاش نییە جاروێ تۆ بەرهەمێک لەسەر تەلەڤیزیۆن دەبینی لە دیاری تووشی بێتاقەتی دەبی بەرهەمی شێ سەرنج لەو بە خۆی ڕادەکێشی هێدی هێدی هێواش هێواش لە بۆ خۆیت کەمەند کێش دەکا ئەمە بەشی یەکەمی برێن بەرنمەکەی ئەمڕۆمان بوو کە چۆن مۆسیقا و هەروەها چۆن مۆسیقا و ڤیدیۆ تێکەڵ و ئاوێزانی یەکتر بکەین ئێستا دێنە سەر بەشی دووەمی بەرنمەکەمان تکایە بەخۆ وەرنەوە refresh ێک لێ بدەن refresh ێک لە خۆتان بدەن F پێنجێک لە خۆتان بدەن F پێنج چێ لەسەر ئەوەی لەسەر کیبۆردی refresh دەکاتەوە جارێک نوکتەکم دیت گەلە خۆش بوو لەم گۆشی بگێڕمەوە کابرایەک هەبوو زۆر زۆر ینی تێکەڵی و وەروە تێکەڵی کۆمپیوتەر و IT و ئەوانە بوو برێ مهندسێکی IT ئەوانەیە کە IT کۆمپیوتەر تاو دەکەن ئەوان زۆر زۆر هەموو شتێکی بوو بە کۆمپیوتەر ڕۆژێک نەفەرێک لە ناو ئاوێ بوو دەخنکا هاواری دەکرد help me help me هاوار کە هاوار یارمەتیم دەن یارمەتیم دەن دەزانین چی پێگۆ گۆتی تکایە دوگمەی F one داگرە ها لەسەر لە ویندۆسی دوگمەی F one دابگری help ت لۆ دێتن یانی بەشی یارمەتیت لۆ دێتن بەشی یارمەتی ئینگلیزی لۆ دێ بە زۆری لە هەموو بەرنامەکان F one help ە یانی یارمەتی لەسەر فێربوونی ئەو بەرنامەی ئەزاویش کابرا دەخنکا دەگۆ دوگمەی F one دابگرە هەتا بێن یارمەتی زۆر ناخۆشە نوکتەش بگێڕی و کەس پێنەکەنی جا بەڕێزان خۆشەویستان لە بەخاتری من هەندێک پێ بکەنن ئەگەر سناعیش بی هەر من درم پێ خۆش دەبی کێشە نییە. دێینە سەر بەشی cut کردن ئێستا دوو جۆری cut کردنمان هەیە ئێستا برێن ئەگەر ڤیدیۆ لەسەر ڤیدیۆ بی باوە بی cut کردنەکەشمان وازح کەینەوە بە پێزی کەینەوە ئێستا برێن ئێمە چەند track ێک ڤیدیۆمان هەیە ئەوە یەک لێرەیە هەروەها با بکشێنەوە لێرە ڤیدیۆیەکی تریش بینین و هەر لە بۆ تێست و مێستی لە track ی دووەمیش برێن ڤیدیۆمان هینا و ئەوهای لێ بکەین و بەو نوعی ئێستا ئێمە cut مان هەیە وانە گوتمان cut چۆن دەکرێت تهدید دەکەی لەسەر کیبۆرد C دادەگری وەنیە ئەو بینەی cut کەین لەو لایەش C لەویکەوە V لەسەر کیبۆرد ببتەوە V C دەبتە ڕازۆرە ڕازێرە مهم نییە ناوەکان بە غەڵەتی دەخینمەوە کێشە نییە بەس مهم function ەکەی بە تەواتی بڵێم یعنی کردارەکەی بە تەواتی برێم ئێستا برێن ئەوە ڕەشکەینەوە لەو بینەی ئەوە delete ی دادەگری لەسەر کیبۆرد delete دابگرە بەڵام ئەمەمان کرد کرد و delete مان داگرت و و هەروەها بۆ شاییشی بەجێ هێشت. هەروەها ئەگەر control Z لێ بدەین بمانەوێ track ی یەکەم و دووەم و سێیەم پێکڕا هەمووی چ لێ بکەین delete cut بکەین cut cut بکەین ئەوە لەسەر کیبۆرد دەیکەیە C کرتە C وەنیە بهینامانە بواری ڕازۆر بەس لەسەر کیبۆرد shift یش دابگرە هاتم سەرنج بدەن سەرنج بن mouse ەکە double دەبتەوە یعنی زۆر بە ئەوەی دەکا یعنی زۆر زۆر بە سەریعی دەکاتن ئێستا برێن ئەوە دابگرین mouse ەکە جۆت جۆت دەبتەوە کلیک لێرە بکە ئەو ڕێزەت لەسەرێ هەتا خوارێ لە بۆ cut و پەت دەکا ها سەرنج بدەنێ هەمووی cut کردیە ها چونچێ ئەوەمان کرد بەس ئەگەر بەبێ shift بی بەس ئەوەمان cut کرد ئەوە cut دەی بەس ئەلێرە بە خوارەوە shift دابگرین ئەها هەر هەمووی cut دەکا هەر هەمووی cut دەکا با تێستەشکەش بکەین ئێستا ئەبمانەوە لێرە بە خوارەوە cut بکا بزانین وایە نا لە هەر کوێ cut ت کرد لە سەری خۆی چەند track ت هەبی لە خوارە خۆی چەند کرا track ت هەبی هەمووی cut دەکا بۆیە بەڕێزانی ئەوانەی کە مونتاژ دەکەن و لە بواری professional یشن ئەم ئەم تێبینیە لە بۆوانیش باشە ڕەنگە هەندێکیان ئاگایان لەم تێبینیە نەبێ چەندە ئاستیشیان بەرز بێ هەندێک شتێ بە وردیە یعنی بە وردەیە بەدەستە من و تو نییە جاروێ تۆ پێ ساڵە خەریکی خوێندنی ئاەتێکی قورئانی دوایە هەست دەکەی بە غەڵەتی گۆتیتت یان لە منداڵی گوێت لە گۆرانیەک بۆ کە گەورە بووی هەست دەکەی ئەتوو بە نەوعەشکە تێگەیشتی ئێ ئەمە cut بوو ئەمە دوو جۆری cut مان هەبوو cut ی ئیحتیادی بدەیکەیە سی دەبتە ڕازۆر و cut دەکا تاک بە تاک لە هەر جێیەکی بتەوێ cut و مەتی خۆت دەکەی بیدە بەر cutter ان هەندە گۆرانی هەیە cutter ی دەوێ هەروەکی وەدەرێن وەروەها shift ی لەگەر دابگری ئەگەر بتەوێت جەماعەت هەر هەمووی cutter ی لە خۆیان دەن پێکڕا بە جەماعی ئەوە shift ی لەگە خۆت داگرە هەر هەمووی ئەتوو گۆتت یەڵا جەماعەت cut هەر هەمووی cut دەکات و هەر هەمووی cut و پەت و مەت دەکا پات و ماتیش هەیە زۆر خۆشە کارتۆنێکی هەیە بەناوی پات و مات زۆر حەڕەکاتی بێ سەروبەر ئەنجام دەدەن بەڵام زۆر کۆمیدینە فکریان زۆر لۆ دێ بەرام نەتیجەی سفرە ئەوە cut بوو دوو جۆری cut بوو. ئێستا دێینە سەر جۆرەکانی سڕینەوە، جۆری سڕینەوەی زۆر قەرەباڵغە، زۆر جۆری سڕینەوەمان هەیە، با ئەمەش بکەینە بەشی سێیەمی چی وانەکەی ئەمڕۆمان ڕێگاکانی کەتکردن و ڕەشکردنەوە کۆمەڵێک وردەکاری و زانیاری تێدایە، هیوادارم برادەرەکانی خۆتان tag بکەن ئەو بەڕێزانەش tag بکەن کە level یان بەرزە با لەو وردەکاریانە ئاگادار بن با هەموو لایەک پێکەوە دەستەجەمعی ئیستیفادە بکەین لە وانەکانی خۆمان. و بەڕێزان جۆرێکی تری delete یشمان هەیە یانی ئەگەر هاتوو تۆ لە سەرەتای مۆنتاژ دابووی و تەبەقاتی تەبەقاتت نەبوو تەبەقاتی ڤیدیۆیت نەبوو برێن track ەکانی ترت دانەنابوو هەر لە سەرەتای track ی یەکەم بووی ripple delete active بوو ئەوە دەتوانی ئێستا برێن بەو جۆرەی کە ئێستا ئێمە delete ی دەکەین دادەگری کە delete ت داگر ڕەش دەبێتەوە بەڵام جۆرێکی تری ڕەشکردنەوەمان هەیە کە تۆ لە سەرەتای مونتاژدای هەتاوەکو ئێستا برێن track ت دانەناوە track ی سەوتی master track ت دانەنا ئێستا ئەمە وەکو master track ێک بۆ وای لێ هاتووە کە ئەمە پەیوەستە بە ئەمە بۆیە ئەگەر ripple delete لێ بدەین ئەوا یەکسەر ئەمە هەمووی تێک دەچێ چی لێ دێتن ئەم تەنسیقەی کە دروستمان کردووە هەمووی لا دەچێت و کێشەمان بۆ دروست دەکا کێشەمان بۆ دروست دەکات و تەنسیقی مۆسیقایەکەمان لێ تێک دەچێت چونکی ئێستا گەر من ripple delete لێ بدەم ئەلێرە ئەمەمان ڕەش کردەوە بە delete بەتری و شوێنەکەی پڕ کەیەوە بە شتێکی تر بەس ئەگەر ripple delete لێ بدەین هەموو تەنسیقەکە تێک دەچێ ئەمە دێتە جێی ئەوەی ئەمە دێتە جێی ئەوەی هەموو دێتە پێش هەمووی تێک دەچێ ئەو تەنسیقەی کە تۆ کردوتە بۆیە ripple delete لە هەموو شوێنێک بەکار نایەنی ئەوی جۆرێکی ڕەشکردنەوەیە ئێستا پێتان دەڵێم کە چۆن چۆنیە ئێستا برێن ئەلێرە هەمانە ئێمە track ی مۆسیقامان دانەنایە لێرە لێ جارێ لە قۆناغی تەسیسکردن و بڕینی کەتومەتەکانی ئێستا بڵێن ئەمە cut بکەین وە هەروەها ئەمە delete بکەین ئەمە ripple delete هەیە و ripple delete ی لێ دەی بەس جۆرێکی تری ڕەشکردنەوە هەیە گەر بتەوێ ئۆتۆماتیکی یان بۆشایی بەجێ نێڵێ ئێستا ئێمە delete لێ بدەین بۆشایی بەجێ هێشت بەس جۆرێکی ترمان هەیە گەر بتەوێ بۆشایی بەجێ نێرێ backspace Alt و backspace بێکۆ دابگرە ئەمە ڕەش دەکاتەوە یەکسەر دەمجیشی دەکا. بینیتان backspace ئێستا ئەو سێی تەحدید کەین و یەکسەر Alt و backspace دابگرین هیچ ئەمەشی دروست نەکرد بەس ئەگەر track ی مۆسیقای هەبێ جاروێ هەر خۆی لە خودی خۆیدا active نابێتن هەر لە خودی خۆیدا ripple delete active نابێت بەڵام ئەگەر active یش بوو دەبێت تۆ ڕەچاوی ئەمە بکەی ئەمە دوو جۆری delete مان باس کرد یەکەمیان delete ی ئاسایی بە بۆشایی control Z delete ی ئاسایی بە بۆشایی و delete ی دووەم بە Alt و backspace و بەبێ بۆشایی سەرنجی ئێرە بدەن ئێستا دێینە سەر delete ی چوارەم و سێیەم و پێنجەمیش. هەروەها دەتوانی بە یەک جار دوو کلیپ سێ کلیپ ئێستا برێن ئەم دوو سەرە plate ە cut بکەین ئەمە لەگەر ئێرە ئەمە بە یەک جاری تەحدید بکە چ delete ت داگرت بۆشایی بەجێما و چ Alt و backspace ت داگرت و یەکسەر تەحدید دەکەی و ڕەش دەکاتەوە چەند شتت بوێ ڕەش ببتێتەوە ئەها کلیکی لە ڕاست بکە لە بواری V دابی و یەکسەر ئەمە دابگرە و delete دابگرە هەمووی ڕەش دەکاتەوە control Z لێ بدە هەمووی دێنێتەوە هەروە بەڕێزان جۆرێکی تری delete مان هەیە گەر لەسەر کیبۆرد ئێستا ئێمە ئەمە دابگرین I دابگرین یەعنی بمانەوێ mark in ی کەین و هەروە ئەلێرە تا ئێرەش delete ی بکەین یان تەحدیدی کەین جارێ mark out ئێستا ئێمە ئەومان دەوێ mark out ی یعنی ئەلێرە mark out مان کردو هەروەها هەروەکو دەیبینن ئەم دوو بەشەمان تەحدید کردووە لەسەر کیبۆرد سەمای کی دابگرین هەتاوەکو پرۆژەی left مان لۆ جێبەجێ بکە بزانین چی دەبینین هەمەش هەر delete ە لەسەر کیبۆرد کاتێک کە تەحدید کرد ئەمە دابگرین left لێرەش دەتوانین دابگری لەسەر کیبۆردیش هەروەکو بینیتان ئێستا یەکسەر ئەمەی ڕەش کردەوە بەڵام لە هەمان کاتدا بۆشاییشی بەجێ هێشت بۆشاییشی بەجێ هێشت هەروەها گەر control Z لێ بدەین بمانەوێ بەس سوورەکەی delete بکات و سەوتەکە ببینێتەوە زۆر ئاساییە دێی تەحدیدی تەحدیدی سەوتەکە لادەبەی ئەو کاتە دووبارە سەمایکی دابگرین کە یەکسانە بە left دەبینین بەس سوورەکەی ڕەشکردەوە سەوتەکەی بە جێ هێشت ئەمە ڕەشکردنەوەیە ئەگەر دووبارە تەحدیدی کەینەوە بەڵام چ دەبیتن بۆشایی بەجێ دێڵێ ئەگەر نەتەوێ بۆشایی بەجێ بێڵێ ئەو جارە چ دابگرین extract کە لەسەر کیبۆرد apostrophe key یە ئەویش لە تەنیشت semi key یە و بە گشتی semi key و apostrophe key دەکەوێتە نێوان حەرفی L و هەروەها دوگمەی enter نازانم لە کرانگۆش دەکەوێتە بنەسڵاوەی دەکەوێتە کوران نازانم مهم یانی بەو شێوەیە ئەوجا ئێستا ئێمە بە apostrophe key دابگرین بینیتان ڕەشی کردەوە و control Z لێ بدەین فەرقەکەی چییە؟ ئەمە ڕەشی دەکاتەوە بەس بۆشایی بەجێ دێڵێ بەڵام ئەمە ڕەشی کردەوە و یەکسەر دەمجیشی کرد ئەها بەو شێوەیە هەروەها ئەگەر بمانەوێت سەوتەکەی لا سەوتەکە بمینێ بە هەمان شێوە ئێستا گۆڕانکاریەکی تازە دەبینن لێرە ئەمە سەوتەکەمان لابرد دیسان apostrophe key دادەگرین بەڵام سەوتەکەی هەر ڕەش کردەوە ئێمە گۆتمان سەوتەکە ڕەش نەکاتەوە ئەمەش لەبەر چییە لەبەر ئەم icon و function ەیە کە لێرە دانراوە sync lock ئەم sync lock ە لە version ی 2015 بەسەرەوە دانرا ئەگەر ئەمانەش زەرب لێ بدەین یعنی ئەمە زەرب لێ بدەین ئەمە ئەم دوو ڤیدیۆیە ئەمە یعنی بە هەموو شێوەیەک هەرچ گۆڕانکاریەک لێرە کرا ڕەبتی نەبێتن لەگەر ئەمە علاقەی لەمە نەبێتن ئەگەر ئەمانە active بی بەس ئەگەر ئەمە لاببەی ئەم زنجیرە تەسەسولیە تێک و پێک دەچێت لێرە گۆڕانکاری کرد تەسیر لێرە دەکات ڕەنگە تەسیر لێرەش کا بەس بە زۆری تەسیر لە پێشە خۆی دەکاتن نەک لە پاش خۆی ئێستا بە بەس گۆڕان ئەو کلیپانە ئەلێرە بۆ سەرەوە هیچ کلیپمان نییە کەواتە بەس track ی یەکەم و track ی یەکەمی ڤیدیۆ و یەکەمی سەوتی sync lock ی لادەبەین زەربی لێ دەدەین ئەجە دووبارە هەوڵ دەدەینەوە بزانین apostrophe key چیمان بۆ دەکات پێمان گۆ کاکە علاقەت نەبی تەسەسول بە هەرتێک بچی هیچ مشکلەمان نییە بەس شتێکی غڵەت شێستا پێتان دەڵێم ئەوە ڕەشی کردەوە بینیتان تەسەسولەکە هەموو تێکچوو ئەم icon ە سوورەش بە دیار کە دەرێ لێرە 13 سانیەت لێ قوتچوو ئەوە هاتە سەرەوەی یعنی پەشێویەک دروست بوو هەروەکو بینیتان سەوت و سوورە هەموو تێکەڵ و پێکەڵ بوو ئەمە هاتە سەرەوەی ئەمە بەس لەبەر ئەوەی sync lock مان غێر active کرد بۆیە با control Z لێ بدەین نازانم بزەبت لە چ حاڵەتێک پێویستمان بۆی دەبێت کە ئەمە لا ببەین ڕەنگە جارێ مابیتمان بۆیە با بە شێوەیەکی گشتی نەبیتن ئەگەر بمانەوێ بۆشایی بەجێ بێڵێ با بۆشایی بەجێ بێڵێ بەمە و ئەگەر نەشمانەوێ چەند بۆشایی بەجێ بێڵێ و extract لا دەگرین کەواتە جۆری یەکەم delete بوو لەسەر کیبۆرد جۆری دووەم ئەگەر بەبێ بۆشایی بتن Alt و backspace و جۆری سێم تهدیدی دەکەین ئینجا left دادەگرین لەسەر کیبۆردیش semi key و جۆری ئەمە سێم بوو چوارەمیش extract ی دادەگرین و و هەروەها بەم شێوەیە کە extract مان داگرێت تۆ چی دەکەی لە بۆ دەمج دەکە ئەمە جۆرەکانی delete بوو یەک دوو جۆری تکەشمان ماوە ئێستا باسی دەکەین کاتێک کە تۆ ڤیدیۆ ڕەش دەکەیتەوە ئێستا برێن ئەمە ئەم بەشەمان بۆ ڕەشکاتەوە ئەم دوو ڤیدیۆمان بۆ ڕەشکاتەوە و هەروەها چی بکەین برین سەوتەکەی ڕەش نەکاتەوە با ئەمە دابگرین ئێستا هەروەکو بینیتان ئەمەی ڕەش کردەوە ئەمەی ڕەش کردەوە بەڵام لێرە سەوت و سوورە بەیەکەوە ڕەبتە چۆن خۆمان لەمە قورتار بکەین ئێستا بمانێ ئەمە بهێنینەوە دواوە یەکسەر سوورەکەی هێشتان لەگە خۆی دەبە چۆن بتوانین بەس سەوت لا ببین لە کاتێکدا کە پێکەوەش ڕەبتن، ئەلێرە icon ێکی زۆر بهیممان هەیە پێی دەگوترێتن link selection گەر link selection ت active کرد و لە بواری V ش دابێ ئەوە ئەو کات یەک بە یەک تەحدیدی دەکا هەرچەندە ئەم دوو ڤیدیۆ پێکەوەش دەمج کرابن بەڵام هەر یەک بە یەک تەحدیدی دەکات چونکی ئێستا link selection ئەوێ بەس سەوتەکەی هەر دەکەینەوە بەم شێوەیە ئەم بۆشایەش ڕەش دەکەینەوە ئێستا سەوت و سوڕە متابق بۆوە هەروەها ئەگەر ئەمەش active نەکرابوو link selection بەس لە بواری V دا بوو ئیشی link selection بە کیبۆرد بکەی ئەوە Alt دابگرە یەکسەر دووبارە ئەها ئێستا هەرچەندە ئەوانە بێکەوە ڕەبتن بەس ئەگەر Alt ی لەگە دابگری یەک بە یەک تەحدیدی دەکا یعنی دەتوان ئێستا بەس سوڕی ڕەشکەینەوە delete ی لێ بدەین سەوتەکە بمینێ control Z ئێستا ئەم دوو بەشە بەیەکەوە ڕەبتە کلیکی لەسەر بکەین link selection یش active نییە بەس ئەگەر Alt مان لەگەر داگرت ئەمە Alt مان داگرت ئەو کاتە بەس سوڕی دەتوانین ڕەشکەوێ سەوتەکە بمینێ یان دووبارە ئەویش بهێنیتەوە بەم شێوەیە کۆنت ئەوە دابگرین و ئەمەش دەتوانی درێژ بکەیتەوە. بەس درێژبوونەوەکە ڕوونادا ئەگەر هاتوو Alt ی لەگە دانەگری Alt ی لەگە داگەر یانی ئەم دەمەوێ بەس ئەمە درێژ بێتەوە وەکو سوورە بۆیە ئەمە زۆر زۆر گرینگە زۆر ئیشی پێ دەکرێ بەمە بەیەکەوە ڕەبتە هەروە جۆرێکی تریش لێکردنەوەی سەوت و سوڕە هەیە کلیکی لای ڕاست بکە لەوێندەی unlink ی دابگرە ئێستا هەر هیچ دابگری و دانەگری ماشەڵڵا ئەوڕۆ غاز وازمان لێ ناینی. جا بەم شێوەیە ڤیدیۆکە بە هەموو شێوەیەک لە یەکتری جیا دەبێتەوە ڤیدیۆ و سەوت و سوڕە ئەمە لێک جیا نابێتەوە یان یەک دوو حالەت تێ لە بۆ ئیشکردن لەسەری یان Alt دادەگری لێکی جیاکەیتەوە بەس هەر دەست لابرد دەبێتەوە یەک دەمز دەبێ بەس ئەمە بە هەتا هەتایی لێکتری جیا بۆ چونچێ unlink مان کرد و هەروەها یان لێرە هەردەکێ link selection ڤیۆکە هەموو شتێکی دەبێتە link selection بەردەوام ڤیدیۆ سەوت لێکتری جیا دەبێ مەش تووشی ئیشکال دەکات زۆر جار چونکە تۆ کەت وایە کەتەکەت دەوێت سەوت سوڕە بێکەوە cut بکەی بە ئەمە هەر active بێ و ئەگەر بدێ ئەمە دووبارە بگەڕێنتەوە باری ئاسایی خۆی دیسان هەردووکی پێکەوە تەحدید کە ئەو جارە بڕۆ لینکی لێک بدەوە بەم شێوەیە لوچیان دەبێتەوە یەک، هەروەها ئەگەر بتەوێت دووبارە ئەمە بگەڕێنیتەوە بواری ئاسایی ئەوە دووچی پێکەوە تەحدید کە و لینکی لێ بدەوە دووبارە ئەوانە ئاوێزانی یەکتر دەبنەوە یەکتری دەگرنەوە ئەگەر بتەوێت ئەوانەش هەمووی لە یەکتری بدەی و بیانکەیە یەک گڕوپ ئەوە دیسان هەمووی تەحدید بکە بێکڕا تەحدیدویان بکە و بڕۆ لەوێندەرێ گڕوپ لێ بدە لە خواری unlink ە ئێستا ئەوانە هەموو بوونە یەک گڕوپ و بە یەک ئاو هەوا و نەفەس هەردەپەڕن و بیان بەی هەر جێگایەک لۆ هەر کوێیەک بیان بەی ئەوانە پێکڕا هەموویان دێن و دەشتوانی ڤیدیۆ لەسەر ڤیدیۆ پاس بدەی بەس بەو شورتەی بۆشایی لە بەنیان هەبیتن ئەوها بڕۆ هیچ لە گۆڕێ نیە بەناو یەکتریدا دەڕۆن ئێستا ئەمانە بووینە یەک گڕوپ یەک کەس سەرکردایەتیان دەکات و هەموویان یەکگرتوونە بەیەکەوەنە. وە گەر بتەوێت دووبارە لێکتریان بترازێنی ئەوە زۆر ئاسانە یەک کلیکە و ungroup ی لێکدا هەروەکو کوردەکەی خۆمان هەر یەکی دەچێتە لایەکی ئێستا ئێمە لە حالەتی ungroup داینە و کەسێک نییە بێکەوە بە یەک کلیک بمان کاتە یەک گروپی یەکگرتوو هەتا تایش بە چاوی خۆمان زەحمەتە ئەوەی ببینین ئیلا ئەو ڕۆژە دەیبینین کە ئەو ڕۆژەیە و نەفخی سوور لێ دەدرێ جا بەڕێزان ئەمەش بەو شێوەیە بوو کە بینیتان ئێستا بیکەینەوە ungroup وانەکەمان تقریبا لێرەوە کۆتایی پێدێتن وابزانم زۆر زۆر شتی وردمان باس کرد هیوادارم هەمووتان سوود و ئیسیفادەتان لێ بینی بێتن هەروەها بۆ لابردنی ئەو تەحدیدەی هەروەها کاتێک کە تەحدید دەکەی و بتەوێت تەحدیدەکەش لاببەی ئەوە shift و control shift و کۆنتترۆل دابگرە لەگەر X یەکسەر تەحدیدەکەش دەڕوا جا ئەمە لێرە لە هەکبەی بەرنامەی ئەمڕۆمان هیچمان پێنەما کە لە بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست بیخەینە بەرباس و لێکۆڵینەوە هەرچەندە وانەکان زۆر درێژ دەبنەوە بەس دەکرێ وانەیەک بە دوو جار سێ جار تەمەشا بکەیت چ عەجەلە نییە دووەمی پێکڕا تەمەشا بکەی من بە پەلەمە دەمەوێ هەموو ئەوەی کە دەزانم عەرزی ئێوەی زێدە خۆشەویست بکەم زۆر سوپاس کە بینەری ئێمەنە و فێرخوازی ئێمەنە و لەگەڵ ئێمە بەردەوامن سوپاستان دەکەم ئەگەر subscribe بکەن بۆ هاوڕێکانتان بنێرن بە هەر شێوەیە کە دەکرێ activity social media ی ئێمە بەرز بکرێتەوە سوپاستان دەکەین کە لەگەڵمان بن لە ئینستاگرامیش هەمانە و لە فەیسبوک هەمانە page مان هەیە و لە یوتب هەمانە بەس هێشتان لە ئەوەی دام نەنایە ئەو شتە چییە وی تویتەر تویتەر ئەوی زۆر بزانم زۆر زەڕوری بە زەڕوری نازان تاوانەیەکی تر بە خواتان دەسپێرم خواتان لەگەڵ بمێنن لە خۆشی و شادیدا.